بەڕێزان جارێکی تر سڵاوتان لێبێ دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە بەڕێوەچوونی تێدێکس ئاشتیەکەین کە لە دوێنێ لە شاری و لە پارێزگای هەڵەبجەی خۆشەویست بۆ دووەمین جار بەڕێوەچوو کە ئێمە هەر لە پرۆگرامی ڕۆژێکی نوێوە چۆن باسمان لە ئامادەکاریەکان کرد لەوەی کە چۆن توانن ئەو چیرۆکانە کۆبکەنەوە و لەلایەن تیمی تایبەت و لیژنەی تایبەتەوە و دەستنیشانکردنی سپیکەرەکان کە لەوێ چۆن ئامادە ئەبن لە ڕووی تەمەن و لە ڕووی ڕەگەزەوە ئەمانە هەمووی کۆمەڵە پێوەرن کە ئەوان هەستان بە ئامادەکاری و ئەم جارە بە شێوازێکی زۆر زۆر جیاواز و بە شێوازێکی زۆر باش خۆ ئامادەکردن کە بینیمان ڕۆژی دوێنێ بەڕێوە چوو. ئەمەش جێگەی دڵخۆشییە کە ئێمە بتوانین لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست بتوانین بە شێوازێ لە شێوازەکان لە پارێزگای هەڵەبجەی خۆشەویست بتوانین بەڕێوە بچێت و چیرۆکی سەرکەوتنی چەندین کەس لەویا باس کرا و کام چیرۆکانە بۆ خۆی لە خۆیا feedback ی باشی بە دوای خۆیا هێنا و توانی هەر لەسەر ئاستی ئامادەبووان و هەم لەسەر ئەو کەسانەی کە لەوێ بوون کۆمەڵە feedback هەبووە لەسەر ئەوەی کە لەسەر ئاستی نێودەوڵەتیش کاری لەسەر بکرێت بۆیە ئێمە ئەمڕۆ گفتوگۆکەین لەسەر feedback یەکان و لەسەر چیرۆکەکانی ناو تیدێکس ئاشتی بۆ ئەمساڵ چۆن بووە و هەوڵێن چۆن کاری لەسەر بکەن و ئەو چیرۆکانەشی کە لەوێ باس کرا خەڵک feedback ی چی بوو بۆ ئەو لیژنە تایبەتانەی کە هەبوو گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین بە میوانداری زۆر بەڕێز کاک هاوکار عێزەت وەک وتەبێژی تیدێکس ئاشتی کە بەڕێزیان لای ئێمە میوانە زۆر زۆر بەخێر بێی کاک سپاس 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 بەڕێزم دەستخۆشتان لێ ئەکەین ماندوو سپاس بوون دەکەم و دەستخۆش لە ئێوە. بە بە شێوازێکی باش کارتان لەسەر کردبوو ئەمساڵ جێگەی دەستخۆشییە و ئێمەش وەکو دەزگای میدیایی کوردسات سپۆنسەری سەرەکی بووین لەوێ وەکو سپۆنسەری میدیایی ئەوەی کە بینیمان دوێنێ بەڕاستی کارێکی باشتان کردبوو یانی ئەڵێن کەموکوڕی پێوە دیار نەبوو لە دوای پێشکەشکردنی چیرۆکەکان لە دوای ئەوەی ئەو کەسانەی کە لێ بوون هەمووی دوای سپیکەرەکانیش هەمووی هەڵەسان و چەپڵەیان لێیا feedback چی بوو لە چاوەی کە ساڵانی ڕابردوو لەوانەیە هەندێک کەموکوڕی هەبووبێ؟ سڵاوتان لێبێ و بەیانیتان باش زۆر بەخێر بەیانی بینەرانی کوردساتی ئازیز باش ئەمەوێ بەڕاستی هەرچۆن لە جەژنێکا پیرۆزبایی لە خۆت و لە ئازیزان و لە دەوروبەرت ئەکەیت. بەڕاستی ئەمەوێ پیرۆزبایی لە خۆم و لە هاوڕێیانم لە تیمی تێدێکس بکەم و لە کوردساتی ئازیز و ئێوە کە هاوبەشی میدیایی پڕۆژەیەکی گەورە بوون کە ناوی تێدێکس ئاشتی بوو. پیرۆزبایی لە خەڵکی هەڵەبجە و هەورامان و شارەزوور بە تایبەت لە گەنجانی ئەو ناوچەیە بکەم بەوەی کە توانیمان دوێنێ شاکارێکی نێودەوڵەتی لەوێ بەڕێوەبەرین، event ێک بەڕێوەبەرین کە لەسەر ئاستی نێودەوڵەتی بەپێی ستانداردە جیهانییەکان کە تێدێکس دیاری کردووە، ئێمە لە هەندێک پنت و لە هەندێک لایەنەوە زۆر باشتر لە ستانداردەکان توانیومانە جێبەجێ بکەین. ئەمە بۆ خۆی بەڕاستی دەستکەوتێکی گەورەیە بۆ ئێمە وەکو تیمێک و دەستکەوتێکی گەورەیە بۆ هەڵەبجە و بۆ گەنجانی هەڵەبجە بەوەی کە توانیویانە پڕۆژەیەک، پرۆسەیەک لەناو هەڵەبجە بەڕێوە بچێت کە چاوی جیهان ئەو پڕۆژەیە ببینێت و ئەوانیش لێوە بتوانن چیرۆکانی خۆیان بگێڕنەوە. ئەو سێنزە چیرۆکەی کە دوێنێ پێشکەش کرا کۆمەڵێک بابەتی تیا بوو بەڕاستی کە بژاردە بوون. یانی ئێمە چیرۆکی زۆرمان بۆ هاتبوو و لیژنەی تیمی سپیکەرەکانمان، تیمی قسەکەرەکانمان چیرۆکی زۆر زۆریان لەبەر دەسا بوو، دەیان چیرۆکیان لەبەر دەسا بوو، باشترینەکانیان هەڵبژاردبوو کە ئەم سیانزە چیرۆکە بوون کە بە پێی ستانداردەکانی تێدێکس ئیلهامبەخش بن و پلەکانی سەرکەوتنیان تیا بێت و لە ژینگەیەکا کەسێک سەرکەوتوو بووبێ کە کەسانی تر نەیانتوانیبێ ئەو کارە بکەن، بەڵام کەسێک توانیبێتی ئەو کارە بکات، ئەو هەنگاوانە بنێ و سەرکەوتوو بێت. چیرۆکەکان بە جۆرێک بن کە بکرێت خەڵکانی تر دووبارەی بکاتەوە، بە هەمان ئەزموونا تێپەڕێت. کۆمەڵێک پێوەر بوون بەڕاستی کە ئێمە هەموو ئەو پێوەرانەمان لە چیرۆکەکانا ئەبینییەوە. کاتێک لەسەر stage ڕەنگە چیرۆکان بۆ ئێمە تازە نەبن، لەبەروی شەش حەو مانگە ئێمە دەست و پەنجەیان لەگەڵ نەرمەکەین، ئەیانخوێنینەوە، قسەکەرەکان ئەبینین، خاوەنی چیرۆکەکان ئەدوێنین، لەسەر stage شتمان بۆ ئەگێڕنەوە، لە کۆبوونەوەکانمانا شتمان بۆ ئەگێڕنەوە. بۆ ئێمە تا ڕادەیەک چیرۆکەکان بووبوون بە چیرۆکی شەش مانگە و تازە تازەییان تیا نەمابوو بۆ ئێمە وەکو تیمەکان، بەڵام بەڕاستی بۆ ئامادەبووانی هۆڵەکە هەندێک لە چیرۆکەکان هێندە جێی سەرسوڕمان بوون، هێندە جێی چۆن ئەڵێ واو و شۆک بوون کە ڕەنگە بەشێک لە بینەران، بەشێک لە ئامادەبووان بڕوایان وا نەبووبێت چیرۆکی کەسێکی سەرکەوتوو کە ئێسە لە کۆمەڵگایا ئەیبینن و بە کەسێکی زۆر لێهاتووی ئەبینن، پێیان وا نەبووبێ بەو ژیانە زەحمەتەیا تێپەڕی بووبێت. پێیان وابووە هەمیشە چۆن ئەڵێ کورد وتەنی خوا پێیاو بووە. پێیان وابووە ئەم کەسە هەر لە سەرەتاوە ڕەنگە خەڵکانێک هەبوون دەستیان گرتبێ و وردە وردە پلە پلە سەریان خستبێ تا گەشتبێتە ئێسە بەس کاتێک ئەبینی گەنجێک یەتە سەر شاشە یەتە سەر stage باس لەوە ئەکات بە چ دۆخێکی زەحمەتا تێپەڕیوە بە چ نەهامەتیەکا تێپەڕیوە تا ئێسە کەسێکی لێ دیارە لێ دەرچووە کە کەسێکی figure ێکی دیاری کۆمەڵگایە و خەڵکانێکی زۆر ئەم کەسە بە سەرکەوتوو ئەزانن دەرەکەوێت چیرۆکەکان لە کوێوە دەستیان پێکردووە تا کوێ ڕۆشتوون. هەموو ئەم چیرۆکانە مومکینی دووبارە بوونەوەن لە کەسانی ترا، مومکینی دووبارە بوونەوەن لە هەمان ژینگەی ترا، لەبەرئەوەی هەمان ئەو ناڕەحەتیەی کە ئەم بینیوێتی هاوڕێیەکی تریش بینیوێتی، هەمان ئەم دەرفەتانەی لەبەردەست ئەما بووە لەبەردەست ئەوی تریشا هەبووە. یەکێک لە قسەکەرەکانمان شتێکی وت وتی من خوای گەورە خستە دڵمەوە کە ئەبێ ئەو کارە بکەم حەتمەن توانام هەیە بۆیە ئەو هیوایە ئەو ئومێدە چەکەرەی کردوە لە دڵما. کەواتە دروست بوون و چەکەرە کردنی ئومێدێک لە دڵی کەسێکا ئەکرێت ئەو سەری ڕێگاکەی پیشان بدات دوای بکەوێ. بەڵام ڕەنگە هەموومان ئومێدێک لە بەردەممانا دروست بێ لە دڵمانا دروست بێ بیخەینە پشت گوێمان و بەدوایا نەڕۆین. ئەو سیانزە کەسە وتیان ئێمە بە دوای ئومێدەکە ڕۆشتین، بەرمان نەدا، وازمان لێ نەهێنا بۆ ئەوی پێی بگەین. ئەمە وانەیەک بوو بەڕاستی بۆ هەموو ئەو کەسانەی کە لەناو هۆڵەکە بوون، کە دڵنیام چیرۆکی زۆر سەرکەوتووتریان تیا دروست ئەبێت، گەنجی زۆر لێهاتووتریان تیایە، خەڵکانێکیان تیایە کە ئەتوانن زۆر بەهرەمەندتر بن لە چیرۆکەکان. بەهیوام ئیلهامێکیان بەخشیبێتە ئەو گەنجانەی کە لەوێ ئامادە بوون و چیرۆکەکانیشیان کاتێک لە پلاتفۆرمەکانی TEDx ی جیهانی وەرەگێڕێتە سەر زمانەکانی تر ملیۆنان بینەری ئەبێت، بە دڵنیاییەوە ئەبنە ئیلهامبەخش بۆ گەنجانی وڵاتانی تر، گەنجانی نەتەوەکانی تر. چیرۆکەکانی بەڕاستی گەنجانی ئێمە هیچیان کەمتر نییە لە چیرۆکەکانی ئەمریکا و هیندستان و وڵاتانی ئەوروپا و کەنەدا و ئەفریقا. دڵنیام چیرۆکی زۆر باشتری تیایە. بە هیوام جێی خۆیان بگرن لە پلاتفۆرمەکانی TEDx ا. پێم وابێ دوای شەش حەو مانگ دوێنێ شەو یەکەم شەو بوو بە ئاسوودەی سەرت خستۆتە سەر سەنیاکە و خەوتوویت. جا ئەگەر بەڕێزت پێمان بڵێی کاک هاوکار بێگومان ئەم هەموو ماندووبوونەوە بۆ بووە کە با بڵێین بە قەولی بەڕێزت شاهکارێک ئێوە بخوڵقێنن دوێنێ. کام یەک لە لایەنەکانی ئەم event ەی دوێنێ زۆر بەلاتەوە لە ئاست ستانداردەکە بوو یان تەنانەت سەرووتر لەو؟ خۆی ئێمە کۆمەڵێک هینمان هەیە یانی کۆمەڵێک چۆن ئەڵێ هەڵسەنگاندن و پێوەرمان هەیە بۆ ئەوەی لە ستانداردەکانە خۆمان بپێوین ستانداردەکانی TEDx کاتێک کە تۆ تەقدیمەکەی بۆی license ەکە وەرگریت بۆی مۆڵەتەکە وەرگریت ئەوان داوات لێکەن کە کۆمەڵێک ڕێکار جێبەجێ بکەیت بەنمونە چەند تیمت ئەبێت تیمەکانت کاریان چییە؟ یانی ئێمە تیمی میدیاییمان هەبووە، تیمی پرۆتۆکۆڵمان هەبووە، تیمی قسەکەرەکانمان هەبووە، تیمی ژینگە و تەندروستیمان هەبووە، تیمی سپۆنسەرەکانمان هەبووە، تیمی پەیوەندیمان هەبووە، تیمی هەڵسەنگاندنمان هەبووە کە بەردەوام هەفتانە هەڵسەنگاندنی بۆ کاری هەموو تیمەکان کردووە. ئەمانە لە خۆوە دروست نەبوون. ئەمانە بەپێی ستانداردەکانی TEDx دروست بوون. بۆی TEDx لە ساڵی 1984 ەوە دامەزراوە و ئەم سومعەی تا ئێستا بۆ خۆی هێشتووەتەوە، بۆی ئەم سومعەیە بمێنێتەوە ناچارە هەموو هاوبەشەکانی تری لە وڵاتانی تر ناچار بکا بە جێبەجێکردنی ئەو پێوەرانە، بە جێبەجێکردنی ئەو ستانداردانە. لەبەرئەوە ئەم ئیشانەی ئێمە کردوومانە لە خۆ نەمان کردووە، بە پێی پێوەر و ستانداردەکانی TEDx کردوومانە. خۆشبەختانە هەموو تیمەکان لە ماوەی شەش مانگی ڕابردووە لەوەتەی مۆڵەتمان وەرگرتووە تا ئێستا وێڕای ئەوەی کە دۆخێکی ئاڵۆزی ئەمنی و ئابووری و کۆمەڵایەتی سەخت لە هەرێمی کوردستان تێپەڕیوە، هیچ کام لەم تیمانەی ئێمە لە ئیشی خۆمان نەکەوتووین. لە گەرمەی شەڕی ئێران ئەمریکا ئیسرائیل کە 40 ڕۆژ ئەوان شەڕیان کرد و لە یەکیان دا و درۆن و مووشەک هەرێمی کوردستانی گرتبوویەوە و چەندین کەسمان ئێمە شەهید کرد شەهید دا و پشوویەکی گشتی ڕاگەیەنرا لە کوردستان و ناوچەکە لە دۆخێکی زۆر ئاڵۆزا بوو ئێمە هەموو هەفتەیەک تیمەکانمان کۆبوونەتەوە تیمی سەرەکیمان کۆبووەتەوە، پلانەکانمان داڕشتووە، یانی قسەمان لەگەڵ قسەکەرەکانمان کردووە، لەگەڵ speaker ەکان، وەرن با دابنیشین پلانەکەمان جێبەجێ بکەین، ئەم هەفتەیە فڵان کەس پلانی هەیە، فڵان فیسار کەس پلانی هەیە، وتویانە کاکە بۆ واز ناهێنن؟ دنیا لە مەنجەڵێکایە و ئەکوڵێت، ناوچەکە لەسەر ئاگرە، ئێوە بۆ واز ناهێنن؟ ئێمە وتومانە نا، تا کۆتا هەنگاوی خۆمان ئەڕۆین ئەگەر ماین ئیشەکە جێبەجێ ئەکەین ئەگەر نەماین و دۆخێک دروست بوو با بە مورتاحی بڕۆین بڵێین کاکە ئێمە ئیشێکمان کرد بەڵام نەتیجەکەی فریای نەکەوتین بیچنینەوە ئەمە بۆ خۆی یانی یەکێک لە چۆن ئەڵێ بەڵێنەکان بوو کە دابوومان ئەبێت مادام هەنگاوێکمان دەست پێ کردووە بیگەینە کۆتایی خۆشبەختانە دوێنێ گەیاندمانە کۆتایی و. ئیشێکمان کرد بە پێی هەڵسەنگاندنەکانی خۆمان کە تیمێکی هەڵسەنگاندنمان هەیە وتمان بەردەوام هەڵسەنگاندن ئەکەن هەر دوێنێ لەوێ feedback ی ئامادەبووان feedback ی قسەکەران feedback ی میدیاکان feedback ی ئەو میوانانەی کە هەم ناوخۆیی هەم بیانی بوون لەوێ بە وردی وەرگیراوەتەوە فۆرمیان بەسەرا دابەش کراوە قسەیان لەگەڵ کراوە کە لە چ ئاستێکا پڕۆتۆکۆڵ ئەمنیەت، بێدەنگی هۆڵەکە، قسەکەرەکان، شوێنی دانیشتنەکان، هەموو وردەکارییەکان لە فۆرمێکا و لە چاوپێکەوتنێکا بە بەشێک لە میوانەکان پڕکراوەتەوە، feedback وەرگیراوەتەوە کە خۆشبەختانە هەموو feedback ەکان بۆ ئێمە زۆر زۆر باشن. یانی feedback ی وای تیایە کە وامان لێ ئەکات هەر لە ئەمڕۆوە یانی شەو ئێمە قسەمان کردەوە وامان لێ ئەکا کە هەر لەمڕۆوە کار بۆ بکەین ساڵی داهاتوو لە هەمان تەوقیتا هەمان شت بکەینەوە دەستی لێ بەرنەدەین لەبەرئەوەی feedback ەکان هێندە دڵخۆشکەر بوون گەنجانی هەڵەبجە و ناوچەکە هێندە تینوو بوون بە پڕۆژەیەکی وا و خەڵکی هەڵەبجە هێندە پێی خۆش و پێی سەربەرز بوو کە پڕۆژەیەکی وا ئەنجام دراوە لەوێ بەڕاستی ئەمەی خستۆتە بەردەم بەرپرسیارتیەک کە هەر لە ئێستەوە بیر بکەینەوە ساڵی داهاتوو ئەبێ باشتر بکەین. دوێنێ وتم ئەمساڵ سێنزە speaker مان هەیە، سێنزە قسەکەرمان هەیە، ئەمانەوێ ساڵی داهاتوو ببێتە 26. با لەبری ڕۆژێک با ئێمە دوو ڕۆژ event ەکەمان بەڕێوە بەرین. لەبری سێنزە چیرۆک با 26 چیرۆک بخەینە سەر stage بۆ ئەوەی ئیلهام بەخشێکی باشتر بێ بۆ خەڵک. خۆشبەختانە ئێمە توانیومانە ئەو feedback انەی پێمان گەشتووەتەوە ئاستێکی زۆر زۆر باشمان هەیە ئەگەر ئەگەر موبالەغە نەبێ ئەکرین ئەکرێ بڵێین لە ناوچەکە TEDx تا ئێستا event ی وای ئەنجام نەداوە. یاخوا دەستتان خۆش بێ و لەشتان ساغ بێ، بێگومان ئەمەش هەمووی بە هەوڵ و ماندووبوونی هەموو تیمەکانە، چونکە هەمووتان بەیەکەوە وەکو teamwork کارتان کردووە، هەر یەکەو لە لایەکەوە چەمکێکی ئەم event ەی گرتووە تاوەکو ئاوا سەرکەوتنی بەدەست هێناوە. خۆی کاری تیم ئەوەیە کە هەر یەکەو چەمکێک بگرێ لە کۆتاییا هەمووی بڕژێتەوە جۆگەیەک کە خۆشبەختانە ئێمە ڕێک ئەوەمان کرد. بە دڵنیایی هیوادارین کە بیرۆکەی باشترتان هەبێ وەک کەسانەشی کە چیرۆکیان پێشکەشیەوە کردووە و ئەمساڵ نەیانتوانیوە بەشدار بن ئەگەر کاریان بۆ بکرێتەوە بتوانن لە ساڵی داهاتووە ڕێژەکە زیاتر بکرێ ئەوانیش بتوانن چیرۆکی سەرکەوتنی خۆیان باس کەن دووبارە سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر خۆشحاڵ بووین جارێکی تر پیرۆزبایتان لێ ئەکەین بەڕاستی کارێکی گەورەتان کرد. پیرۆز بێ لە ئێوەش وەک کوردسات کە هاوبەشێکی سەرەکی ئێمە بوون لە ڕووی میدیاییەوە ئەو تیمانەی کە بەڕاستی لە چەند ماوەی ڕابردووە، ئەکرێ بڵێم لە ماوەی مانگی ڕابردووە تیمی پەیوەندییەکانتان، تیمی تەکنیک، تیمی یانی هەموو هەموو ئەو ئەو کەسانی کە ئێمە ئیشمان لەگەڵ کردوون بەڕاستی سەرێشییەکی زیاد لە حەدمان بۆ دروست کردبوون، بەڵام چۆن ئێمە ئامانجێکمان هەبوو خزمەتێک بە هەڵەبجە بکەین، دڵنیام کوردساتیش ئەو ئامانجەی هەبوو. بە هیوام کاری گەورەتر بەیەکەوە بکەین. ئیشەڵا. دەستان خۆش بێ. سپاس بۆ ئێوە. سپاس دەستان خۆش بێ. ئەمڕۆش هاتینە کۆتایی پڕۆگرامەکەمان بە هیوای ئەوەی سوودمان پێ بەخشی بێتن هیوای تەندروستیەکی باش و ڕۆژێکی خۆشتان هەبێ خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێت.